پێغمەری خواستل الله و ع عليه وەوسل لە ئەم بابەتە بە هەند وەرەگری ئەزانان حرام کەسێکی عقلڵ و قسە زانە نامەیەک حزرەکە ئەفەرمێ بە حەرام ئەگەر لەگەڵم ئەبل بەڕاییا گەشتنە ئەو شوێنەگەر شتن بۆ شوێنانەزانانیتان ڕوووبەرروشتێکگە ببنەوە و کەسی بەەرپرس ڕوبەروتانە بێتەوە ئەم نامەیە من بخوێنەوە بۆیان ئەم حرامی کوری مەحانە ئەکاتتەکێ برایی و مووسولەییم لەوانی سیوارە باسی و موسلەی من بۆ کردن بەڵام لەوانیسیچوارە یەک هەڵام کرد. لو أنسي وشارة بس يوم بذكرني أم مسلم كاتك هاوس تركيته ومن علاقه وفاتك لبير تاني وياه لو من لو أنسي وشارة وتمام من علاقه وفاتك لو ناوي برأيه بهلا بدمها برأيه يعني أبو عميرة وفاتك أبوه لم درس أو راس كما هو مواقعك متواترة وصحيحة زنايا بس أنا كردوه أم حرام كريمال حنا أكانت خالي أنا سكريمالك

حرامي كريم الحان نعم كأخوان يتوا كبيامي في غمر صلى الله عليه وسلم بو سركر دي نجد لو دقيا بو إبابتك بشيبيني جنگ كروبات و تهديد في غمر صلى الله عليه وسلم بكاتو بي جيبجي كالم إشارة بو لو لو لغدارة كا كأو غدارة ناوي چيا جباري كريس المايا كدوائش إيمانا ينام جبارا بۆکاری ایمانهێنانەکەشی ئەم کوشتنەتی شارێکی بۆکڵێ ب پشتیەوە ئەچە پشتی ئەم هەرااممی کوریمەحانەوە لەگەرممەەی خوێنەوەی یاابێت نامە بە دەستیتی ئاوەستاوە چواروریانتەندراوە شارێکی بۆککە کەشی بۆەکە جەبار لە پشتەوە ڕرمێکی گەوریان ئەکا بە پشتیا لێرەوە ێتە دەرەوە کەیە دەرەوە خوێن فییس خاکە گۆشتەکە لەگەڵیەتە دەرەوە. ألم لحظة يا راك حرامي كريم الحان أو يا كاكا يا جينا وهنا بدأ الله أكبر فزت ورب الكعبة والله أكبر سوين بخوا برد جبار خوي إجارته أو أي كبوبه هو كاري أو أي كإيمان بينهم أم بابته يعني تو بمر ما أكوش ڕێگات لە پشتی لەسە سنگیەوە دەچووە یا چی من بردنەوە؟ ئاما ئەبێ بە هۆکارێک بەوەی کە ئاام جبارە ئیمان بێنیت. بەڵێ ئەەو دقەیە حەرام لە یا شەهی دەکرێ. ئامیر بەدەنگێکی برزۆڵێ؟ زۆر سەیرە هاتو و نامەمان بە خوێنێتەوە وەگەوەی کێمە ئاگاداری بابەتەکە نەبیین عادەی جەماعەت چی لێراە قتل و عامیکن. سێ هۆ زیان؟

لەگەڵ هۆزی عوساییە بەڕم و بە تیکباران و بەشمشیر تیان بەرەبن600یان لەوی یا پارچە پارچەەکە50 کییلومتر بە پێ بڕۆی هیلاکی جەستە و نەحاسیتەوە ئا بە شێازە خیانە خیان کارەزاتبارە پارچە پارچەکان هەر هەمووان لە قڵ ئامەکرێن سەحابیان ئەمێنێتەوە ئەمە نەخێن بەەر یا ڕژا زانەش کوژراوە ی سەحابان ئەمێنێتەوە her şahsını yan şehide